مانگی نەخانووە ئەم مۆلیدە سێ جار پارەی لە گەڕەک وەرگرتووە. لێم شوێنەکەمان مۆلیدەکەی تیا نەماوە برا ئازیزەکەم پارەکەشمان ڕۆی. ئێرە گەڕەکی 105 ەکانی قڕگەیە کێشەی کارەبا نەماوە و ئاسایی بووەتەوە کارەبای 24 کاتژمێری هەیە بەڵام ئەمان هاتوونەتە ناو حەوشەی مۆلیدەکە و لێرە مۆلیدەی لێ نییە و پارەشیان لێ وەرگیراوە و چەند کاژمێریش کەم کارەبایان پێدراوە لێرە بەشێک لە هاوڵاتیان ئەم گەڕەکەی لێ سڵاوتان لێ بێ بکاتەوە باش گرفتی ئێوە چییە؟ ئەزێتی کێشاوە سپاس دەکەم بەخێربی سەرچاوە سپاس دەکەم کاکە گیان کێشەی ئێمە لە دوو مانگی نەخانووە ئەم مۆلیدە سێ جار پارەی لە گەڕەک وەرگرتووە سێ جار سێ جار باشە یەکەم دوو جار وەری گرت باوەڕ ناکەم بە هەر دوو جارەکە بڵێ 20 ڕۆژ دای گرتان بێ ئەوە قەینانۆشی گیانی بێ دووەمیان سێ ڕۆژ دای نامۆلی دە کابراایەکی کە من لای برد لای بر ئەوە لای بر ڕۆی گۆڵی خۆی کرد و ڕۆی دووەم مۆچین بۆ قایم قامێت قسەمان کرد و ماڵیان ئاوا بێوان یارمەتیان نای مۆلدەکان بۆ داناین سێ ڕۆژ دای نابراایەکی بەڕێز هاو پارەی لە گەڕەکە هەوەرگرت شش حەو ملیۆنی زیا کۆ کرد و ئەویش گۆڵی خۆی کرد و ڕۆی خوا حافیز شش حەو ملیۆنی برد و ڕۆی بە مۆلیدەکەی بە مۆلیدەکەشیەوە بردوێتی و ڕۆشتووە ئێمەش خەڵکی گەڕەکی ئاسۆ خەڵکی هەمووی فەقیر و هەژار و ئەوانەین تیا دەوڵەمەنی تیانە یەک مەسولی تیانە ئەگەر بێت و یەک مەسیلی تیا بە خەڵک پشتیە گرتین حکومت پشتیە گرتین ئێستا ئەمە مۆلیدەی تیا نیە چاو لە حەوشەی مۆلیدەکەی شوێنەکەمان مۆلیدەکەی تیا نەماوە برا پارەکەشمان ڕۆی پارەکەشمان ڕۆی وەکو پارەکەشمان ڕۆی مۆلیدەش نییە سمینە کارەباش ببڕێ بین بە فلیم حلمان چییە؟ دروستە ئەو ماوەی کە مۆلیدەی لێ نەبوو سێ ڕۆژ مۆلیدیان هێنایەوە چەنە کارەباتان نەبوو؟ وەڵایی تقریبان دەوری هەفتەیە زیاتر کارەبانە بوو خۆ دەزانین کە لە کاتی ئەم شەڕانەیە لە پڕ کارەبا ئەبڕێ ماوەی بە ڕۆژا پێ سەعات شەویش پێ سەعات یعنی لە 24 سەعاتەکە دە سەعات کارەبامان نەبووە ئەم دە سەعاتە ئەو خەڵکە هەمووی لە بەدرگا و یعنی بە وەزعێکی ناڕەحەت و مێشولە و ئەگەر بزانی خۆت هەتا ئەم منتیقەیە ئاوەڕۆشی نییە هەمووی ئاوەڕۆیە چێتە سەر جادە و ئاوەڕۆیە چێتە سەر جادە و بەردەم کۆڵان و بۆ فەرعانە ئەڕاتە خوارە یعنی بەڕاستی وەزعێکی ناڕەحەتە دووەمیش پڕۆژەی ڕووناکی ئەڵێ وتویانە کاکە مۆلیدەکە و لابە ئێمە ئیشمان بە مۆلیدەی تۆ نەماوە ئەی کە ئیشە پێی نەماوە بۆ ئەو خەڵکە ئاخیتە زەحمەت و ناڕەحەتیەوە و چەند یعنی چەند جارێک ئەم حاڵەتە ڕوویاوە لەم منتیقەی ئێمە بە تایبەتی ئەم شتانە مۆلیدە بار کراوە دوای ئاوە بە زۆر ئەمە یەکەم جار و دووەم جارە نییە بڵێم کاکە ئەم مۆلیدەیە لابراوە. سێ جار تا ئێستا خاوەنی مۆلیدەی جیاواز هاتووە مۆلیدەی دانا و ڕۆیشتووە. مۆلیدەکە دانێ دوو ڕۆژ سێ ڕۆژ ئیتر ئایا کەسێ نایەڵێ یان ئەڵێن گوایە ئەم عەرزانە تەوزیع کراوە شارەوانی جوابی کرد و ئەی شارەوانی خۆی ئەبێ پێشوەختە حەلێ بۆ ئەو کەسە بدۆزێتەوە بڵێ کاکە تۆ ئەم وەرە لەم شوێنە مۆلیدە دانێ کە من جارێکی تر ئەم مۆلیدەیە بە تۆ نەگوێزمەوە یعنی بەڕاستی وەزعێکی زۆر ناڕەحەتە و زۆر زۆر وەزعی خراپمان هەیە نە ئاو هەیە نە ئاوەڕۆمان هەیە بە تەنکەری شارەوانیش ئاومان بۆیەت. دەستەکانت خۆش بێت کاک نەبەز جەنابت لێرەی فەرمووی تێرە جەناب نوێنەری مۆلیدە ئەهلیەکانی ئەمە بۆ ئاوایە ینی سێ جار مۆلیدە هاتووە ڕۆیشتووە پارەشی کۆ کردوێتەوە و کارەبای تەواوەتی نیاونەتی ڕۆیشتووە ئەڵێ وەڵی کاک بژاجان بەنسبەت ئەم کاک دیلانجان عفو بەنسبەت ئەم شوێن مۆلیدەیەوە پڕۆژەی ڕووناکی کە تەلەفۆنی کردووە بۆ هەموو ساحێب مۆلیدەکان وتوویەتی ئێمە پێویستمان بە مۆلیدە نەماوە مۆلیدەکانتان لابەرن. تر زۆر ساحێب مۆلیدە پشتی لە ئیشەکە کردەوە و وازیان لە شوێن مۆلیدەکانیان هێنا. لە ماوەی ئەم دوو جارەیە کە کارەبا ئەبڕێت زەختیان کردەوەتە سەر ساحێب مۆلیدەکان بۆی مۆلیدە دانێنەوە لە شوێنەکانە و ئیش بکەن بۆ هاوڵاتیان. ئێ زۆریان هەیە فرۆشتویانە بۆ تەکسی بۆ ئیشێکی بەسیتی خۆیان و بچن بەلای ئیش و کاری خۆیانەوە. ئێستا زەختیان لەسەرە کە مۆلیدەکان دانێنەوە. برادەرێک هاو داینا سێ ڕۆژ دای نابوو لەگە برادێکە تێکنەگەیشتنێکە بوو ڕۆیشت. باشە چۆن پارەی تەواوەتی وەر ئەگرێ و ئەڕوات؟ ناڵم تێنەگەیشتنێکە بوو لە بینی هەردووکیان ڕۆی زۆر سپاسی کاک فازیلی قایمقام کاک نەقیب بابانی سەرۆکی لیژنەکانی قایمقامیەت کاگەڵۆی بەڕێز سپاسی ئەوانە ئەکەم دوسێ ڕۆژە خەریکی مۆلیدەیەکین کاک بژار بە سپاسەوە هاتووە ساحێب مۆلیدەیە ئەمڕۆ مۆلیدەیان بۆ دانێن و کێشەی لەم گەڕەکەیا حل ئەبێ. ئەی جارێتیش کاک بژار پارە کۆکاتەوە؟ نا جارێ کاک بژار کۆی ناکاتەوە پارەی کە لەو برادەرە وەرگیراوە. چەنی ئەو کوڕە برادەرە ئیشی کردووە چەند سەعات دەدرێ بۆ برادەرە و باقی درێ بە کاک بژار وتی کاک بژار لەم شوێنەیە ئەمێنێتەوە سابتە بێ. ئێوە وەکو مۆلیدەکان لە ماوەی ڕابردووە 8000 دینارتان بۆ هەر ئەمپێرێ وەرگرت بۆ ئیش کارپێکردنی 125 کاتژمێر. چەند کاتژمێر ئیشتان کرد و چەندتان لای هاوڵاتیان ماوە؟ زۆر چەندی هاوڵاتیان لای ئێوە ئێستا؟ خۆی ئەم جارە لە کۆبوونەوەکە منیشی تیا نەبووم بەس وابزانم بەو شێوەیە ڕێکەوتوونە 125 سەعات بۆ 8000 دینارە. تایەکی نوێ تای ئاخر ئەوانەی ئێوە سی سعاتە لە بەعزێ گەڕک ه سعات لە بەعزێ گەڕ تا سعات تقریبا ه سعات ماوە تۆ لای مۆلیدەکان تایەکی نوێ ئەگە کارەبا بڕا بۆی خەڵک بێ کارەبانە بێ و کارەبایان بەنێ ساحێب مۆلیدەش بێ بێ بە حرز بە دیار مۆلیدەکەوە معاناتی زۆرە ساحێب مۆلیدەشەوە نەبێ هەر ساحێب مۆلیدە پاڵی لێیا بێتەوە پارێ وەرگێ بیکاتە گیرفانیەوە پارەی مشەغی لێیاوە حرەسەیە کورە ئەرک و ماندووبوونی زۆر لەسەر باشە کاک نەمر خۆ پارەکە expire نابێ لای ئێوە بۆ تایەکی نۆ ئیلا بێ یعنی مەساریفی مشەغیلی لێ بدرێ؟ تقریبا نەبێ مەساریفی ئەو شتانی لێ بدرێ بەڵێ ئێ تۆ کە تۆ ئێڵێ تۆ ئێمە باشە باش ببیرم کەوتەوە ئێمە عەقدێکمانە بوو لەگەڵ پرۆژەی ڕووناکیە هەموو مۆلیدەیەک مانگی ملیۆنێکی بدرێتێ لە سە سەعات پرۆژەی ڕووناکی خۆی پارەکە با بۆ هاوڵاتیان لە سەرو سە سەعاتەوە بچن لە هاوڵاتیانی وەرگن لە ماوەی دوو مانگا مانگێکا پاریان نا بە مۆلیدەکان و هەڵیان وەشانەوە پرۆژەکە یعنی هیچ زەمبێکی ساحێب مۆلیدە و هاوڵاتیان ئێستا زەرەرمەندی یەکەم ساحێب مۆلیدە و هاوڵاتیان ئەو تا هەمویان یاون بە شەڕ کێشە و مەشاکیلیان بۆ مۆلیدە و هاوڵاتی دروست کردووە خۆی کێشەکە پرۆژەی ڕووناکیە نازانم سەر بە چێ و چێ داینا و بۆچی وا لە میلەتاکەن. دەستەکانت خۆش بێ بەڵێ وەکە گوێبیستی بنەما تایبەتە بە گرفتی ئەم گەڕەکە کە ئێستا بڕیارە جارێکی دیکە دوای سێ جار مۆیدەی تریان بۆ دابنێنەوە بەڵام ئەو پارەی هاوڵاتیان وەکی کە باسیەکان ئەو پارەی کە هاوڵاتیان داویانە لە ماوەی ڕابردووە بە مۆلیدەکانە کە تاکو یەکی نۆ تێپەڕێت ئەو پارەکە فەوتی ئەگەر تاکی پێش یەکی نۆش کارەبا ببڕێمان کارەبایان بە هاوڵاتیان هەتاوەکو ئەو 8 هەزار دینارە پڕەکاتەوە بەڵام ئەگەر لە یەکی نۆ تێپەڕی ئەوە بەتەمای پارەکەمان بن.